چاوان دەچینە لای تەوەرێکی بەرنامەکەمان کە تەنها ئەمڕۆم تەوەرەمان هەیە لە بەرنامەکەیە ئەویش باسکردنە لە پەتای کۆرۆنا بزانین پەتای کۆرۆنا کە تۆ ئەوم باوەی دو ساڵە نزیکەی مای دو ساڵ ئەم پەتای بڵاو بۆ تۆ لە جیهانە و کاریگەری لەسەر مرۆڤەکان هەبوو کاریگەری لەسەر دەرونی مرۆڤەکانیش هەبووە چکە لەوانەیە مەسە ئەو کەرەنتینەیە ئەو شێوازی ماسک بەستنە ئەو دووریەی کۆمەڵایەتی کە ئەبێ بکرێ بوونی نەخۆشێک لە ناو خێزانێکە ئەمانە هەمووی لە ڕووی دەرونیەوە بزانین کاریگەریەکەی چۆنە بە میوانداری بەڕێز دکتۆر محەممەد قادر پزیشکی نەخۆشیە دەرونیەکان کە لە ستۆدیۆکانمان لە شاری هەولێرەوە لەگەڵماندایە. دکتۆر بەیانیت باش و سەرەتا جەژنت پیرۆز بێ. ئەوەی بەداخەوە ئامارەکانی دوێنێ پێی وتین 1985 توشبووی نەخۆشی کۆرۆنا لە هەرێمی کوردستان تۆمار کرا. ئەمە با بیدایەت سەرەتا پرسیارەکە لەوە بێ کۆرۆنا لە ڕووی دەرونیەوە کاریگەریەکانی چی بووە لەسەر مرۆڤ و لەسەر مرۆڤایەتی؟ بەیانیتان باش، جەژنی تۆ و هەموو بینەرانیش پیرۆز بێت، بە هیوای جەژنێکی دروست و دەروونێکی دروست بۆ هەموو لایەک. کاریگەری کۆڕۆنا لەسەر دەروونی مرۆڤ بەڕاستی کاریگەریەکانی لەسەر چەند ئاستێکی یەکجار جیاوازە، بەڵام بەر لە هەموو شتێک دەبێ ئەوە بزانین کە ترس، دڵەڕاوکێ و دڵتوندی ئەمانە بەشێکن لە حاڵەتی سروشتی مرۆڤ، بۆیە دەکرێ لە کاتی من لە دەستدانی کەسێکی نزیک من من دڵم توند بێ ئەمە شتێکی ئاساییە و دەبێ واش بێ دەکرێت لە کاتی کە من تووشی کۆرۆنا دەبم تووشی دڵەڕاوکێ و ترس ببم دەکرێت دوای ئەوەی من ماوەیەکی زۆر لە کەرەنتینە ماوم هەست بە بێزاری بکەم بەڵام بە هیچ شێوەیەک ئەمانە نابێ ببێتە ئەوەی کە کاریگەری هەبێت لەسەر تەندروستی من و لەسەر دەروون دروستی من نابێ ئەمانە بگاتە ئەو حەدەی کاریگەری لەسەر پەیوەندی کۆمەڵایەتیەکانم هەبێت کاریگەری لەسەر ژیانی وەزیفیم هەبێت بەم شێوەیە سەر بکێشێت بۆ ئەم حاڵەتانە ئێمە وەکو کێشەی دەرونی و زۆر زار وەکو نەخۆشی دەرونی دەیبینین و لەگەر بە بە ماوەیەکی درێژ بمێنێتەوە پێویستی بە چارەسەری دەرونی هەیە ئەمە جگە لەوەی دەرەنجامی زۆر خراپیشی دەبێت لەسەر لایەنە جەستەییەکان و نیشانەکانی کۆرۆنا بەپێی ئەو لێکۆڵینەوانەی کراون توندتریان دەکات و خراپتریشیان دەکات. بەڵێ دکتۆر بێگومان ئەم ڤایرۆسی کۆرۆنا لە سەرەتای دروستبوونی هەتاوەکو ئێستا هاوڵاتیانی تووشی قەلەقی تووشی ترسێکی زۆر کردووە لە هەمان کاتیشدا پێویستە هاوڵاتیان خۆیان پارێزنەوە تا لەوەی کە هەم دەبێت بترسن هەم دەشبێت خۆیان بپارێزن چۆن هاوڵاتیەکی ئاسایی بتوانێت لەگەڵ ترسەکەیدا لە ڤایرۆسی کۆرۆنا بە هەمان شێواز خۆشی بپارێزێت؟ ڕاستترین شت ئێمە بیکەین دۆزینەوەی ئەو هاوسەنگییە هەموو ئەو ڕێنماییانەی لەلایەن بەڕێوەبەرایەتی تەندروستیەکان و وەزارەتی تەندروستی لەسەر ئاستی لۆکاڵی و ئەو ڕێنماییانەش لەسەر ئاستی جیهانی کە پێشکەش دەکرێن لەلایەن ڕێکخراوی تەندروستی جیهانی و سەنتەری کۆنترۆڵکردنی نەخۆشی و هەموو ئەو ڕێنمایە زانستیانە کۆمەڵێک ڕێکاری زانستی کاریگەر پێشنیار دەکەن لە پاراستنی مەودای نێوان ئەو کەسانە لەگەڵ یەکتر، لە دەست شوشتن و بەکارهێنانی ماسک، ئەمانە لەبەر ئەوەی لەسەر ئاستی جیهان و لەسەر ئاستێکی باڵا ئەم ڕێنماییانە پێشنیار کراوە، هەر کەسێک پابەندی ئەم ڕێنماییانە بێت پێویست ناکا ئەو ترسە لە خۆی کۆبکاتەوە. ئەوەی ئێمە دەیبینین لە ناو حاڵەتە دەروونیەکان ترسی لە ڕادەبەدەرە. بۆ نموونە حاڵەت هەیە لە ماوەی کاتژمێرێکدا چوار جار پێنج جار بە بەردەوامی دەستی بە پاککەرەوەی کحولی یان بە سابوون و ئاو دەشۆت کە ئەمە بە نۆرمەڵی نابینین. حاڵەت هەیە ناتوانێت لە ژوورەوە دەربچێت لەگەڵ ئەوەی دەکرێت لەوانەیە ڤاکسینی وەرگرتبێ یان تووشی کۆرۆنا بووبێت و چاک بێتەوە کە لەم دوو حاڵەتە چانسی تووشبوونیان تا ڕادەیەک کەمترە ناتوانێت لە ماڵەوە دەرچێت. ئەمانە ئەبنۆرمەڵن، ئەمانە غێر تەبیعین. مرۆڤ بۆ ئەوەی بتوانێت ئەو باڵانسە بدۆزێتەوە پێویستە ڕێنماییە زانستیەکان بزانێ، بزانێ لە ڕووی زانستیەوە خۆپارێزی چۆنە، دوای ئەوەش پێویستە ئاگاداری دەروونی خۆی بێت، وەکو وتم ئەگەر کاریگەرییە دەروونیەکانی کۆرۆنا لە جەستەییەکان زیاتر نەبێت کەمتر نییە. باشە دکتۆر یعنی ئەمە بە ماوەی ئەم دوو ساڵی ڕابردوو لە سەرهەڵدانی کۆرۆناوە یعنی هەمیشە ئەم حاڵەتانەمان بینیوە لە ناو خێزانێکە حاڵەتێکی توشببوونی کۆرۆنا ڕوویاوە بۆ کۆی خێزانەکە بووە بە ینی بۆ بە کێشە لەوەی کە لەوانەیە سەرۆکی خێزانەکە بێ لەوانەیە مەسەەن ژنی ماڵەکە بێ ئەوانە کە ڕۆژانە بەرێککەوتن و کۆنتاکتیان هەیە لەگەڵ مناڵەکانیانە جاری وا هەیە ئەمە بێتە هۆی کە تۆ لە ژوورێکە عەزلی کەی و دووری خەیتەوە لە ئەندامانی تری خێزانەکە ئەمەش بۆ خۆی لەوانەیە هەندێک خێزان مناڵی وردیان هەیە مناڵی بچووکیان هەیە نەتوانێت لەگەڵ دایکەکەیا کۆنتاکتایە لەگەڵ باوکەکەیا وەکو جاران یاری بکە یا قسەی لەگەڵا بکە ئەمە لە ڕووی دەرونیەوە چۆن ڕێک بخرێمە؟ کۆمەڵێک کاریگەری هەیە نەک تەنها ئەمە وەکو بەڕێزت ئاماژەت پێدا دەکرێت ئەم کەسە سەرۆکی خێزان بێت و سەرچاوەی دارایی ئەم خێزانە بێت بێگومان. لەم کاتە فشارێکی دیکەی دارایی و ئابووری بۆ بۆ ئەو خێزانە دروست دەبێت دەکرێت ئەم کەسە کەسێکی بەتەمەن بێت و پێویستی بە کەسێک هەبێت لە نزیکەوە چاودێری بکرێت لەوانەیە نەتوانێت خۆی چاودێری خۆی بکات لەوانەیە ئەو کەسە نەخۆشیی دەروونی هەبێت و نەتوانی ئاگاداری خۆی بێت ئەمانەیە کە لە بابەتی کۆرۆنادا بۆیە ئێستا لە تەنیشت کۆرۆنا دەڵێن پەتایەکی لەگەڵ ئەوەی پەتای کۆرۆنا پەتایەکی جیهانی بەڵام ئێمە پەتای جیهانی نەخۆشی دەروونیەکانمان سەری هەڵداوە لەگەڵ کۆرۆنا زیاتر لە سەتا بیستی ئەو کەسانی تووشی کۆرۆنا دەبن لەو چرکەی توش بوون تووشی کێشەیەکی دەروونیش دەبن و زیاتر لە سەتا پەنجایان دوای چابوونەوەیان تووشی ترس و دڵەڕاوکێ یان خەمۆکی دەبن. ئینسان بۆ ئەوەی بتوانێ دۆزینەوەی ئەو تەوازنە لە کوێوە دەتوانێت بەرکەوتنی لەگەڵ ئەو کەسانە هەبێت چۆن دەتوانێت هەڵسوکەوت بکە بگەڕێتەوە بۆ سەرچاوە زانستیانەی کە پێشنیار دەکەن بۆ نمونە ئەگەر من ماسک ببەستم و دەستم بشۆم و مەودای نێوانم مەتر مەتر و نیوێک بپارێزم لەگەڵ ئەو کەسانەی کە گومانی توشبوونیان لێ دەکرێت چانسی توشبوونم یەکجار کەمە دەتوانم لە دەرەوە چاڵاکیەکانی ڕۆژانەم پەرە پێ بدەم دەتوانم ئەگەر بە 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 تەلەفۆنێکیش بێ بتوانم ئاگادارم لە هاوڕێکانم بێ لە خزم و کەسوکارم بێ لە خوشک و براکانم چاک و چۆنیان لەگەڵ بکەم چونکە گرنگی پەیوەندی کۆمەڵایەتیەکان یەکجار یەکجار زۆرە تەنانەت دوێنێ ئەو بابەتەم دەخوێندەوە کە تەنهایی و گۆشەگیری مەترسیەکانی هیچ کەمتر نییە لە قەڵەوی و لە جگەرە کێشان تا ئەو ڕادەیە ئەو کەسانی هەست بە تەنیایی دەکەن دەکرێت کاریگەری خراپیان لەسەر تەندروستی و دروستی دەرونیان هەبێت. بۆیە کە کۆرۆناش تووشی گۆشەگیریمان بدەکات یان بەداخەوە تووشی ئەو ماوە زۆرە بووین لە لە ژوورەوە ماوینەوە نابێ ئەمە ڕێگریمان لێ بکات لەوەی کە ساردبینەوە لە پەیوەندی کۆمەڵایەتیەکان ئەگەر لە ڕێ بەکارهێنانی تەکنەلۆژیاوەش بێت کە بێگومان ئەو گڕوتینەی نییە وەکو ئەوەی ڕووبەڕوو بەرامبەر کەسێک بیت و باوەش لە برایەکەت بکەی بەڵام لە ئێستا ئەمە ناگونجێ بە هیچ شێوەیەک چونکە ئەمە پەتایەکی جیهانی و هەموو جیهان بەدەست ئەمەوە دەناڵێنێ. بەڵێ دکتۆر لە ئێستادا بە بەراورد لە بە سەرەتای بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا لە ئێستادا ڕێژەکە چۆنە بە تایبەتی بۆ توشبوون بە نەخۆشی دەروونی لە سەرەتادا کە ڤایرۆسی کۆرۆنا بڵاو بۆوە ڕێژەی توشبوون بە نەخۆشە دەروونەکان زیاتر بوو یاخود لە ئێستادا چونکە لە ئێستادا بەهۆی دەرچوونی ڤاکسینی کۆرۆناوە بەهۆی ئەوەی کە چەندین دۆزی ڤاکسینی کۆرۆنا هەیە ڕەنگە هاوڵاتیان تا ڕادەیەک سارد بووبێتنەوە لە جێبەجێکردنی ڕێنمایەکانی خۆپارێزی لە ڤایرۆسی کۆرۆنا ئەمەش هۆکار نییە بۆ ئەوەی کە نەخۆشە دەروونیەکان کەمتر بێتەوە؟ زۆر ڕاستە لە سەرەتادا ترس و دڵەڕاوکێ یەکجار زۆر بوو ئەوەی دەبینرا لە کلینیکەکان من بە چاوی خۆم دەمبینی لە کلینیکی خۆم یان لە نەخۆشخانەی حکومی و لە شوێنەکانی دیکە ترس و نەخۆشی دڵەڕاوکێ بە شێوەیەکی گشتی و ترس لە نەخۆشی بە تایبەتی یەکجار زۆر بوو چەندین حاڵەت هەبوو کە بە بەردەوام لەلایەن ئەم پزیشک بۆ ئەو پزیشک سەردانی بەردەوامیان دەکرد چەندین پزیشکی پسپۆڕی زۆر زیرەک و بەتوانای هەولێر و سلێمانی و دهۆک دڵنیایان کردبوونەوە کە هیچ نەخۆشیەکیان نییە بەڵام ئەمانە دڵەڕاوکێکە ڕێگەی پێ نەدەدان کە کە قەناعەتیان بێت ئەمانە کۆرۆنان یان نەخۆشیی دیکەیان نییە ئەمەش بەشێکە لە لە جۆرێکە لە نەخۆشی دەروونیەکان ئەمانەمان زۆر دەبینی بەڵام بەم دواییانە دوای تێپەڕبوونی شەش مانگ تا ساڵێک بەداخەوە ئەوەی دەیبینین زیاتر حاڵەتەکانی کەمتر ترسێ زیاتر حاڵەتەکانی لەدەستدان و دڵتوندی و خەمۆکییە چونکە کەسانی ئەزیزیان لەدەستداوە سەرچاوەی داراییان لەدەستداوە واتە نەخۆشیە دەروونیەکان هەموویان هەن بەداخەوە بەڵام جۆری نەخۆشیەکان گۆڕانیان بەسەردا هاتووە ئێستا زیاتر زەبری دەروونی و ئەو ئەو برینا دەروونیانن کە دوای ئەو هەموو شۆکە دوای نەخۆش کەوتنە دوای لەدەستدانی کەسانی ئازیز زیاتر دەبینین کەسێک دەبینین بۆ ماوەی دوو مانگ لە لە بەشی چاودێری چڕ ماوەتەوە یان لە نەخۆشخانە ماوەتەوە کە دێتە دەرەوە ئەمە ئاسایی نییە بگەڕێتەوە ژیانێکی ئاسایی یان هەندێک کەس لەوانە تووشی ماکەکانی ئەم نەخۆشیە بوونە بەشێکی سیەکانیان لەدەستداوە بۆ نمونە ئەمانە کاریگەری دەروونی درێژخایەنیان دەبێت و بە هەموو شێوەیەک پێویستە لەلایەن پسپۆڕ و کەسانی شارەزا لە بواری دەروونناسی و پزیشکی دەروونیەوە ببیندرێن. باش دکتۆر ئەی کاریگەریەکانی دەوروبەر چۆن کەم کەین و کاریگەریەکانی بڵێن ئەوی کە لە دەوروبەرتە وەکو کۆرۆنا ینی ئەبینیت ئازیزێکت کەسێکی نزیکت خزمێکت هاوڕێیەکت ئەوانەی کە لە دەوروبەرتن لەوانەیە تووشی کۆرۆنا بن و خوا نەخواستە ڕووبەڕووی مەرگیش ببنەوە و دواتر گیان لەدەست بەن ئەمەش جۆرێک لە. نائارامی دەروونی لە لای تۆ دروست دەکات جاری وا هەیە وا هەستەکەی کە تۆش یعنی تر کۆرۆناتە و بە تەواوەتی یعنی تووشی حاڵەتێکی دەروونی خراپ ئەبیت ئەمە کاریگەری نییە لەسەر دابەزاندنی ئاستی بەرگری مرۆڤەکان بۆی کە چکە کۆرۆنا یەکێک لەو شتانی کە تۆ توانی ڕوبەڕووی بیتەوە بەرزی بەرگرێکەتە یعنی بەرگری لەش بەرز بێ ئەتوانی باشی ڕوبەڕووی بیتەوە. زۆر ڕاستە من من پرسیارەکە تۆزێ فراوانتریشەکەم سەرەتا بەرامبەر کەسانی دەوروبەرمان چۆن بین و پاشان بەرامبەر خۆمان چۆن بین کەسانی دەوروبەرم من کە کەسێکی نزیکم تووشی کۆرۆنا دەبێت هەوڵ بدەم تێبگەێنم کە ئەم ئەم پەتایە شتێک نییە خەتای خۆی بێت تووشی بوو بێ و پێویست ناکە خۆی ماندوو بکە ڕێنماییە پزیشکیەکانی بیر بێنمەوە پاڵپشتی بم نیشانی بدەم هەر شتێکی پێویستە من ئامادەم بۆی بکەم و تەرکیز بکەمە سەر لایەنە پۆزەتیڤەکان چونکە ئەومان بیر نەچێت وەکو بەڕێزت ئاماژەت پێدا ئەم ئەم بیرکردنەوە نێگەتیڤانە بەرگری ئەو کەسە دادەبەزێنێت بەڵام بەداخەوە هەندێک جار کەسانی ئازیز لە دەست دەدەین هەندێک کەس توانای نیە بەسەر ئەو نەخۆشیدا زاڵ بێت هەندێک کەس نەخۆشی درێژخایەنی هەیە یان تەمەنی زۆر گەورەیە و لە لە هەندێک حاڵەتیشدا ئەگەر کەمیش بێت دەکرێت کەسانی دروست و تەندروستیش بەم نەخۆشیە لەناو بچن بەداخەوە. ئێمە پێویستە چەند چەند شتێک بکەین لە یەکەمیان ڕۆتینێکی دروستی بەردەواممان هەبێت لە لە ژیانی ڕۆژانەماندا بۆ نمونە بەلای کەم پ خولک تا 20 خولک جوڵەمان هەبێت مەرج نییە وەرزش بێت مەرج نییە من بەشداری بکەم لە هۆڵێکی وەرزشی دەتوانم لە ناو ژووری خۆم ئەم ئەم وەرزشە بەردەوامی پێ بدەم پ خولەکم بەسە بۆ ئەوەی مێشکم تاڕادەیەک بحەسێتەوە کاتی بەرکەوتنم بە بە سکرینەکان کەم بێتەوە بە بە تەلەفزۆن بە مۆبایل و ئایپاد بە لاپتۆپ و بە لەسەروی هەموو ئەمانەوە هەواڵەکان و تۆڕە کۆمەڵایەتیەکان پێویستە تەنها لە کاتێکی دیاریکراو بە دوای هەواڵەکاندا بگەڕێم نابێ بە لە هەموو شوێنێک لە ئۆفیسی کارکردنم لە ماڵەوە لە کاتی پشوم لەگەڵ خێزان من بەردەوام لەسەر تۆڕە کۆمەڵایەتیەکان بم و بەرکەوتنم هەبێ لەگەڵ ئەو هەموو هەواڵە نێگەتیڤە بیرمان لەوە بیرمان لە یعنی ئەومان بیر نەچێت کە خواردنی دروست بەشێکی زۆر گەورەیە لە گەیشتن بە دەروونێکی دروست هەمیشە خواردنە شیرینیەکان و ئەو خواردنانەی دەستکردن ڕۆڵێکی خراپیان بینیوە لە لە ئامادەکردنی دەروونی مرۆڤ بۆ ڕوبەڕوبوونەوەی قەیرانەکان دووربوون لە کاربۆهیدرات بە تایبەت لە شەکر و خواردنەمەنە شیرینیەکان شتێکی زۆر باشە و ئەو کەسانی نەخۆشی دیکەیان هەیە بۆ نمونە بەرزی فشاری خوێنیان هەیە پێویستە لە خوێ دوور بن بە ڕێژەیەکی زۆر بەکاری نەهێنن هەموو ئەمانە کۆمەڵێک فاکتەرن بەیەکەوە لە تەک ئەوانەی کە باسمان کردن لە پاڵپشتی کۆمەڵایەتی و ئاگاداری لە کەسانی دەوروبەر و جوڵەی بەردەوام و هەموو ئەمانە بەیەکەوە دەورە بینن لەوەی کە ئەم کەسە بتوانێت ڕووبەڕووی ئەم پەتا بێتەوە بتوانێت یارمەتی دەوروبەری بدات. بەڵێ دکتۆر با بێینەوە سەر باسی جەژن لە ئێستادا جەژنە دیارە پەیوەندی کۆمەڵایەتیەکان هەڵبەتە لە جەژندا پتەوتر دەبێت سەردانی یەکتر زیاتر دەبن لەم جەژنەدا هاوڵاتیان چۆن بتوان خۆیان پارێزن واروەها و بشتوانن هەم لەو بۆنەیە بێ بەشیش نەبن چونکە جەژن بۆ بۆنەکان هەروەها بۆ ئارامی دەرونی تەڕادەیەک باشە بۆ پێیکە بەرکەوتن دەگەڵ کەسانی دیکەدا دەبێت و ڕەنگە کۆمەڵێک لە خۆشەویستان ماوەیەکی زۆر بێت کە یەکترتان نەبینی بێ بتوانن لە ڕێگەی جەژنەوە یەکتر ببینن چۆن بتوانرێت ئەم جەژنە بەبێ زیان بەبێ هیچ دەرور زیانێکی کۆرۆنا کۆتایی پێ بێنن؟ کۆمەڵێک پێشنیار کراوە لەلایەن هەموو دامەزراوە زانستەکانی جیهان، ڕێکخراوی تەندروستی جیهانی و سەنتەری لێکۆڵینەوەی نەخۆشی CDC ئەمانە کۆمەڵێک پێشنیاریان کردووە چونکە ڕێنماییەکان بۆ هەموو جیهان دەرەکەن و ڕێنمایی ئەمانە زیاتر پشتی بەستۆ بە بەڵگەی زانستی و توێژینەوە. پێویستە ئێستا ئەمەمان بیر بێت کە لە ترسی کۆڕۆنا بە هیچ شێوەیەک ئێمە ناتوانین جەژن ڕابگرین و جەژنانە نەکەین. بەڵام پێویستە وەکو بەڕێز ئاماژە پێدا بە شێوازێکی دروست و کۆمەڵێک ڕێنمایی کە پێشنیار کراوە جێبەجێ بکرێت لە سەروی هەمە ئەمانەوە تەوقەکردن دەبێت بە هەموو شێوەیەک لی دووربین باوەشکردن و ماچکردن بە هیچ شێوەیەک نابێ ئەنجام بدرێ و ئەگەر لەلایەن کەسانی زۆر نزیکەوە بووین نەمانتوانی یان دڵمان ئاوی نەخواردەوەی بۆی بە تەلەفۆنێ لەگەڵی بین نابێ بە هیچ شێوەیەک مەترێک زیاتر لەو کەسە نزیک ببینەوە و پێویستە کەسانی بەتەمەن، ئەو کەسانەی کە نەخۆشی درێژخایەنیان هەیە هیچ کەسێک لێیان نزیک نەبێتەوە، داپیر و باپیرمان، ئەو کەسانەی دایک و باوکمان کە تەمەن بە تەمەنداچوون بە هیچ شێوەیەک نابێ بچین ماچیان بکەین و لە باوەشیان بکەین. ئەمە ڕاستە لە خۆشەویستی ئێمەیە بۆ ئەوان کە ئەمە دەردەبڕین، بەڵام ئەگەر قوڵتر بیر بکەینەوە. با با ئێمە ئەو خۆشەویستی خۆمان بە بەوە دەرببڕین کە بیان پارێزین لەوانەیە ئەوان دڵیان بشکێ لەوانەیە ئەوان دڵیان ناسک بێت بەڵام پێویستە بۆیان ڕوو بکرێتەوە کە ئەمە بۆ مەسڵەحەتی ئەوانە منداڵەکان بە هەمان شێوە چونکە بیرمان بێت تاوەکو ئێستاش یەکێک لە کاریگەرترین ڕێگاکانی بڵاوبوونەوەی ئەم پەتایە منداڵە کە ئەگەرچی بەخۆشیان حاڵەتەکە بە توندی نەگرن بەڵام زۆر بە چاڵاکی دەیگوازنەوە ئەم پەتایە بۆ کەسانی گەورە سوود لە تۆڕە کۆمەڵاتەکان وەربگیرێت وەکو جەژنانە وەکو پەیوەندی کۆمەڵاتی سوود لە تەلەفۆن وەربگیرێت و ئەو شوێنانەی وەکو وتم سەردان دەکرێت بە هیچ شێوەیەک ماسک و دووری نێوانمان بیر نەچێت ئەمانە ئەگەر بکرێت چانسی تووشبوونمان بەم پەتایە زۆر زۆر کەمتر دەبێتەوە و دەتوانین سوودە دەروونیەکانی جەژنیش تا ڕادەیەکی زۆر باش بگات بە بە خۆمان و بۆ کۆمەڵمان. دکتۆر محەممەد قادر پزیشکی نەخۆشیە دەروونیەکان زۆر سپاس دەکەین سپاس بۆ ئەوەی کە ئەمڕۆ لەگەڵماندا بووی و ئەو ڕێنماینەت بۆ هاوڵاتیان خستە ڕوو.